ئەتوانم بڵێم تاکە ئاگرە 15 ساڵ ئاگرە کوژێنمەوە، ئاگری وا بڵێسەدار و مەترسیدارم نەبینیوە. ئەم گەنجەی کە لە لای من وەستاوە ئەندامێکی خۆبەخشی ڕێکخراوی ملەکەوەیە، کاک بەختیار عەلی، گەنجێکی چالاکی قەزای پێنجوێنە و لەسەر ئەم ئاگرەی گوندی ڵاڵاو مەسوود زیاتر لە 30 کاتژمێر ناو ئاگرەکە بەبێ پشوو، بەبێ وچان، لە کاتژمێر 7ی بەیانی ڕۆژی ڕابردووە کە ئاگرەکە سەری هەڵداوەتەوە. کاک بەختیار، سڵاو لێبێت، پێمان بڵێ بارودۆخی ئەوێ چۆنە، لەسەرەوە دۆختان چۆن بوو کە ئەو ئاگرە بەهێزە بوو؟ بەڕاستی ئێمە دۆخمان جێگیر نەبوو، لەبەرئەوەی ئاگرەکە زۆر مەترسیدار و بڵێسەدار بوو، زۆر بە هیلاکا چووین و ڕەشەباشی لەسەر بوو، بەڵام بەڕاستی خۆپاراستن بۆ ئێمە بڕێک دژوار بوو، ڕامانە کرد لە ئاگرەکە، زۆر جار خۆمانە خستە بن تاشە بەردەکانەوە، چونکە باکە ڕەشەباکە هێندە بەهێز بوو زۆر جار لەگەڵ ئێمە بوو، هەندێک جاریش پێچەوانە بوو، یعنی لی تێنەگەیشتین، لە بەرەوەی دۆڵی تێدا بوو پێچی ئەدات. ئەمە وای کردبوو بەڕاستی ئاگرەکە زۆر مەترسیدار بێت و ئەتوانم بڵێم تاکە ئاگرە 15 ساڵ ئاگرە کوژێنمەوە، ئاگری وا بڵێسەدار و مەترسیدارم نەبینیوە. کاک بەختیار، ئەی وەکو ئەوەی کە لەسەرەوە بووی ئاژەڵ و ئەوانە چیت بینی، بۆمان باس بکە؟ وەڵا ئاژەڵ بە گشتی کیسەڵ، سمۆرە، کەو، یانی ئەم ئاژەڵانەم هەتا مارم بینیوە سووتاوە، ئەوە زیندەوەرە بچووکەکان وەکو کوللە و خشۆکەکان، ئەمانە بەڕاستی زۆر زۆر سووتاون کە تراژیدیا بوون. من مۆبایلەکەم شەحنم پێ نەبوو، ئەگەرنا هەموو دیمەنانەم تۆمارە کرد، کە ئەمە پێویستە ئینسانی ئاقڵ لێی ڕابمێنێت. ئەمە بۆ بسووتێن، لە پێناو چیا بسووتێن؟ لە پێناو کەمتەرخەمی کەسێکە. دەبێت ئێمە بە مراجعەیەکی خۆمان بکەین، پێداچوونەوەی بە خۆمان بکەین، کەینە کەش و کێوەکان هۆشمان هەبێت بە دارستانەکان و بە پشوپاونەکان، ینی نێڵین پسووتێ بەڕاستی. دەست خۆش بێ، ئەزانم ماندووی، بەس ئەوەنە پێم بڵێ ئەو بەشەی ئاگرەکە کە ماوە زۆرە قورسیان چۆنە؟ وەڵای ئەتوانین بڵێین ئەو بەشەی کە ماوە قورسترین بەشێتی، ئەگەر نا ینی نزیکە بووینەوە لە کۆنتترۆلکردن. هەرچەند بەداخەوە ماگرە دووسێ جار ئێمە کۆنتترۆلمان کرد و هەڵگرساوەتەوە، حتا پێرەکە ینی بە تەواتی کۆنتترۆلمان کرد بە جوودی گوندشینە بەڕێزەکان، بەڵام دووبارە هەڵگرسایەوە لەبەر کۆتەرەی تێدایە. پێم وایە ناتوانین بە تەواتی بڵێن کۆنتترۆل کراوە، چکە بۆی هەیە هەڵگرسێتەوە دووبارە.